لە پەرلەمانی عراق نوێترین زانیاری لە بارەی پێگەنانی حکوومەتی نوێ عراق ئاشکراکات و ڕایگەنێت دۆسەی پێگەنانی حکوومەتی نوێ لەگەڵ دەستپێکردنەوەی دانیشتنەکانی پەرلەمان یەکلایی دەکرێتەوە. دەڵێت یەکەم هەنگاو بۆ یەکلاییکردنەوەی دۆسەکەیش هەڵبژاردنی سەرۆک کۆمارە بێت. مەهدی تەقی سەرۆکی کوتلەی بەدر لە پەرلەمانی عراق ڕایگەیاند گفتوگۆکان بەردەوامن بۆ یەکلاییکردنەوەی دۆسەی پێگەنانی حکوومەت لە دوای جەژن و دوای کۆتایی هێنانی پشووی وەرزی یاسادانانی پەرلەمانیش دەستپێکردنی وەرزی نوێ دۆسەکە یەکلایی دەبێتەوە. ئەوەی شیوت دوای جەژنی قوربان زنجیرەیە کۆبوونەوە وادە نوستانی چڕ لەلایەن لایەنە سیاسیەکانەوە بەڕێواچن بۆ یەکلاییکردنەوەی دۆسەی پێکهێنانی حکوومەت یەکەم هەنگاو بۆ یەکلاییکردنەوەی دۆسەکەش هەڵبژاردنی سەرۆک کۆمارە بێت. لە کاتێکدایە سەعید مطلەبی سیاسەتمەداری سەربەخۆی عراق ڕایگەیاند نزیکترین سیناریۆ بۆ یەکلاییکردنەوەی پۆستی سەرۆک کۆمار لە جێرسایی بەردەوامی ملبلانەی نێوان پارتی و یەکێتی لە سەر پۆستەکە بریتیە لە دووبارەبوونەوەی سیناریۆی ساڵی 2018 لە ناو پەرلەمانی عراق. سەرکردە شیعەکان ئەڵێن بۆ کاری درەنگپێکهێنانی حکوومەتی نوێ عراق یەکلایی نەکردنەوەی پۆستی سەرۆک کۆمارە لە نێوان پارتی و یەکێتیدا. مەلا کاتێکدایە پێشتر لە ناو ماڵی شیعەکانیش ناکۆکی لە بارەی پێکهێنانی حکوومەت و پۆستی سەرۆکی ئەنجومەنی وەزیران هەبوو، تا ئێستاش ئەو نیگەرانیان نەڕەویوەتەوە. بەڵکو مقتەدا سەدر وەک ناڕەزاییەک لە پرۆسەی سیاسی عراق شایە و تەنانەت پەرلەمانتارەکانیشی لە پەرلەمانی عراق شاندووەتەوە و بڕیاریشە دوو ڕۆژی تر مقتەدا سەدر لە بەغداد نوێژێکی هەینی بەڕێوە ببات. نوێژی هەینی مقتەدا سەدر لە بەغداد وەک ناڕەزایی و خۆپیشاندان وایە بەرامبەر بە دەسەڵاتدارانی عراق. هێشتا ماڵی شیعە ناکۆچەکانی خۆیان یەکلایی نەکردوێتەوە، خەریکە دەستی چەوری خۆیان بە سەری کوردەکان ئاسڕن. دەڵێن بە هۆی یەکێتی و پارتی و ململانەکانی ئەوانەوە پێکهێنانی حکوومەتی عراق دواکەوتووە. یەکێتی و پارتی بۆ ڕیشچوون بۆ لای شیعەکان بۆ ئەوەی هەریکەکان پۆستی سەرۆک کۆمار بۆ خۆیان مسۆگەر بکەن. بەڵام خەریکە لەو نێوەدا هەردووکیان سمێڵیش دەخەنە سەری و کوردوتەنی بۆ ڕیشچوون سمێڵیشیان ستە سەری.